بەیەک ڕستە بۆ ئیلم بەشە خەتای کێیە یەک وشە خەتای کێیە خەتای ئەو بازرگانە چاوچنۆکانن کە تێکەڵ یەکەن بنزینی پیس لەگەڵ بنزینی پاکە لەگەڵ بنزینی کەیەت و ئەیفرۆشتن بە خەڵکەکەی ئەوانە ئەم بازرگانە چاوچنۆکانە قەت ڕۆژە لە ڕۆژان حکومەتەڵە ئەمانە چاوچنۆکەکان و ئەمانە چاوجوانەکانن ئەزانی چۆنە من ئەوە نازانم چاوچنۆکە بەس ئەم بازرگانە چاوچنۆکانە ئەبێ ئەبێ ئیجرائات یاساییان دشت بکرێت ئەبێ بگیرێن ئەبێ ئەو خەڵکی کە سیارەکە زێڕم شکات کن کە شکات کە بنزینخانەکەی پێڵ تۆ کە سیارەکە و دوور بە ئینشاڵڵا قەتیچی لە نایە فیلپەمپە سوتا شکات لە کێیەکی بەزیخانەکە